بەرزان ڕاستەوخۆ دەچینە هەولێر لەوێ دیدارێک بە ناونیشانی دیداری سەرکردایەتی هەولێر بەڕێوەچێت ساڵح هەرکی لەگەڵ ماڵەبێت ساڵح سڵاوت لەبێت پێمان بڵێ و دیدارە چی لەخۆ گرتووە زانیاری زیاتر بەڵام کاتت باش هەڵبەتە لە یەکێتی پەرلەمانتارانی کوردستان لێرە دیداری هەولێر سەرکردایەتی بەڕێوەدەچێت لەم دیدارەیە بڵێ چەندین کەساتی سیاسی و ئەکادیمی هەم کوردستانی هەم عراقیش هاتوونەتە ئێرە لێرە کەریم بەحری جێگری سەرۆکی یەکێتی پەرلەمانتارانی کوردستان لەگەڵم دەبێت تا کەریم ئەگەر باس لەو چالاکیە بکەیت ئەم چالاکیە خۆی لە چیتا دەبینێتەوە ئەگەر باس لێ بکەیت بەڵێ ئەوەی ڕاستی بێتر ئێمە وەکو یەکێتی پەرلەمانتارانی کوردستان لەو ڕۆژەوەی کە دامەزرایە ساڵی 2007ەوە ساڵانە ئێمە کۆمەڵێک کۆر و سمینار و کۆبوونەوە و هەروەها کۆنفرانس دەبەستین لە ڕووی بابەتەکانی سیاسی و فەرهەنگی و هەروەها کۆمەڵایەتی و سیاسایی کە ئەوە بێتن یەکێک لەو چالاکیانەیە کە ئێمە لەگەڵ بەهاوبەش لەگەڵ ڕێکخراوی دۆسی گەنجانی نیشتمانی پێکەوە ئەو کۆنفرانسی ئەو لەمەڕ دیداری هەولێر بۆ سەرکردایەتی پێشکەش دەکرێتن ئەو بابلێتم گرنگی ئەم دیدارە لە چیدا گرنگیەکەی گرنگەکەی لەوەیدایە مەسلەی سەرکردایەتی خەڵک هەر باسی کەسایەتەکان دەکات دەڵێ ئەوە سەرکردایە هی سەرکردا چەمچی خۆی سەرکردایەتی خۆی هەر لە خێزانەوە بگرە تا دەگاتە ڕێکخراوەکان و تا دەگاتە ڕێکخراوی سیاسی و سەرکرد ئەوانە ئەو کەسەی کە ئیداری ئەو مجموعەی دەکات وەکو سەرکردا خۆی دەنوێنێتن چەمچی سەرکردایەتی چییە لە ڕووی زانستیەوە بۆ ئەوەی ئەوە کەسا بتوانێتن ئەو ئیدارەی ئەو مجموعەیە بکاتن لێرەدا چ لە کۆمەلگای بابلێن چ لە کۆمەلگای مەدەنی چ لە کۆمەلگای سیاسی سەرکردا دیار دەکەوێت و دەتوانێت تەرخیادی ئەو کۆمەلگا و مشتمەعی بکاتن لێرەدا چەمچی سەرکردایەتی کۆمەڵێک لە کەسانی ئەکادیمی بە شێوەیەکی زانستی لە چەند پەنێڵێکدا دەخەنە ڕوو کەریم ئەگەر باس لەوە بکەین هەندێک لە پەرلەمانتاران کە ی عراق بوون باسییان لەوە کرد لێرە باسی ڕەوشی کەرکووکیش دەکرێت ئەما چۆن ئەگەر من ئاگادارنیم لەوە کە باسی کەرکوک دەکرێتن ئێمە وەکو باسمان لێکردووە تا ئێستاکە ئێمە دوو ڕۆژ بەردەوام دەبی لەو کۆنفرانسەدا هەر ڕۆژێ سێ دانیشتنی هەیە سێ زەرسێ هەیە لە هەر زەرسەیەکدا سێ کەس پەنێڵ پێشکەش دەکاتن بۆ ئامادەبووە دەستەکان خۆش زۆر سپاس بڵێ دەگەڕێم وڵاتان بەڵێ ساڵە هەرکی سپاس کە لە هەولێرەوە لەگەڵمان بوویت